ئاوایکە. دەرێ لە حەفلێ چیە دەم خودی. پارو لە دەی وای لێ وەڵا ئەوەی دەکە ڕوومەتی دەکە. بە ئیمانتان و عەمبەتان لۆ نێشتیان چ دەکەی؟ عەمبەیان یەک نێشتیان. يلا مين قناعته قناعات. وەڵا نانیشتیان. قناعات خەزێنێ لۆ پیایە. فلافل فلافل دێ دیناری ئاسنە لە دەستم ڕاوەستا. کورە ڕەبی خوا خێرت بنووسی وەڵا تو نەبای دەبریت لێ برسان بۆ قورعان خوازانێ. ئەگەر ئێستا پیتزامان خوارد چەند ڕادەوەستا خواردن. لەوانەیە ها ئەوە هەدەی دەکاتەوە وەڵا 100 هەزارێکمان دەچوو. گوتم برام پیتزایەکم لە بنە عەلی گوتی کورە ڕا فەلافلمان لۆ دی. بخۆ برام بخۆ فەرقی چییە؟ لەو خوای بە زیاد بی. وای 2000 سەڵاتێکی. کورە تۆ ئەم خێت چێ تێ دەکەی؟ ئەی سەڵاتە. کاتێک بۆ یەکەم جارە شتەکانە دەبی کورەوە لە دەوری دەسوڕێ بە قوربانی خواردنەوە نییە. بایز ئاسانەکە هەر هەموومان بۆ عیادەکەی دکتۆر هەڵاڵە برا ئاری لێدە باوانم ئارتۆی نوری چاوانم ئاری لێدە باوانم ئارتۆی نوری چاوانم بزاوکەوێ لە ژیانم بژی مامۆستای جوانم یادی بلا سەنگای. ئاڵا خودێ شێرۆ گیان دەستەکان و خۆش بێ یا ڕەبی ئەو دەستان و نەڕزێ ئینشاءاللە دەستی هەموو لایەکی خۆش بی سفرەی هەموو لایەکی ئاوەدان بی. ئەوە ئەو برادرە شاتیە کاک بازید مەشغوڵە. مام جەواد چاوەکەم ڕێز احترام. کورە مام جەواد لەوە زەردیەوە ڕۆ قوربان بوو مام جەواد.